بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت زنجیرە بابەتی ئال و بەیتی پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم ژیان بەسەر ئەبەین، لە باسی خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ژیان گوزەر ئەکەین. باسی دایکمان خەدیجە، دایکمان سەودە، دایکمان عائیشە، دایکمان حەفسەمان کرد، دواتر هاتینە سەر باسی زەینەب، زەینەبی کچی خوزەیمە. ئەمانە هەموو خێزانی پێغەمبەر بوون صلی اللە علیه و آله وسلم. وە لە باسی ئوم سەلەمە لە دەرسی پێشووە بەشێک لە حەیاتەکەیمان ژیانەکەیمان باس کرد هەتا ئەو کاتەی کە بووە خێزانی پێغەمبەر صلی اللە علیه وسلم بووە بە دایکی ئیمانداران، چونکە حەیاتی خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم سێ بەش مامەڵەی لەگەڵا ئەکرێ، بەشێک پێش ئەوەی بێتە خێزانی پێغەمبەر صلی اللە علیه وسلم کێ بووە ژیانی چۆن بووە، لە زەمەنی پێغەمبەرا صلی اللە علیە وسلم دەورەکانی چی بوون چۆن ژیانی کردووە، دواتر لە دوای وەفاتی پێغەمبەر صلی اللە علیه وسلم چۆن ژیاوە. یەکەمین شەوی یانی هەندێ ڕووداوی تایبەت هەیە بۆ ئوم سەلەمە کە زۆر تایبەتە. تەبعەن ئەو عەرزم کردن کە بە پێغەمبەری وت صلی اللە علیه وسلم وتی من ئوم صبیەم، واتە مناڵم هەیە، ئافرەتێکم کە مناڵ بە بەرم با بڵێن بە زمانی کوردی، و غیرەتم زۆرە، پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی دوعات بۆ ئەکەم کە غیرەتەکە نەمێنێ لەگەڵ ئافرەتەکانی ترا کێشەت بۆ دروست نەبێ و هەروەها مناڵەکانیشت خوا خۆی سەرپەرشتیان ئەکات. وشەیەک هەیە لە قورئانی پیرۆزە بە مەعنای وشەی ربائب، ربائب وربائبکم اللاتی فی حجورکم. ئەم ڕەبائیبە مەبەست پێ چیە لە قورئانا؟ هەر پیاوێک ئەگەر ئافرەتێکی بێوەژن بخوازێ کچی ئەو ئافرەتە بێوەژنە پێیان ئەوترێ ڕەبائیب لە زمانی عەرەبیە پێیان ئەوترێ ڕەبائیب. ئەو ڕەبائیبە لە زمانی عەرەبیە و لە ئەحکامی شەرعیە کۆمەڵی ئەحکامی تایبەتی هەن. کچەکانی با بڵێین دایکمان ئوم سەلەمە پێیان ئەوترێ ڕەبائب النبی صلی اللە علیه وسلم، چونکە دوو کچی بچکۆلەی هەبوون، یەکێ لە کچەکان بریتە لە زەینەب، یەکیان بریتە لە دوڕە، هەردووکیان لە ماڵی پێغەمبەرا صلی اللە علیه وسلم لە حوجرەی پێغەمبەرا گەورە بوون. بۆیەش لە قورئانا کە ئەفەرموێ وربائبکم اللاتی فی حجورکم، چونکە ئەوانە مناڵن لەگەڵ دایکەکەیانە یەن ئاموشۆ ئەکەنەوە، ئەحکامی شەرعی تایبەتی هەیە بۆ ئەوانە. ئەم پیاوە مەسەلەن ئەبەدەن مادام ئەم دایکەی خواستوە ئەبەدەن ناتوانێ ئەو کچانە بخوازێ و ئەو کچانە وەکو کچی خۆی مامەڵەیان لەگەڵا ئەکا و بەرەکەتێکن لە ماڵەکە کە تەواجودیان هەیە، پێیان وترێ ڕەبائب. مناڵەکانی خۆی لەگەڵایە، ئەفەرمێ یەکەمین شەوێک کە چووە لای پێغەمبەر صلی اللە علیه وسلم لە حوجرەیەکە، تەبعەن حوجرەکان کە دروست کرابوون ئەوە نەبوو دەوروبەریان مەسەلەن حوجرەکان بە خشت دروست کرابێ یا بە قوڕ دروست کرابێ یا بە بەرد، نە وەکو مزگەوتەکەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە بە بەرد دروست کرابوو، نە هەموویان دەوروبەرەکەیان بە با بڵێن پوش گیرابوو، پوشی خورما هێنرابوو دانرابوو کرابوو بە ژوور، سەرەکەشی هەر بەوە بوو دەوروبەرەکەشی هەر ئەو. ئەفەرمێ یەکەمین شەو کە ئوم سەلەمە، تەبعەن ئافرەتێکی زۆر داهیە و وریایە کە ئەبێتە خێزانی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم، ئەفەرمێ شەو درەنگێک هەڵسا خواردنی دروست کرد هەر لە یەکەمین شەوە. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم زۆر ستایشی ئەم کارەی کرد کە بەم نیوەشەوە هەستاوە و خواردن دروستەکە هەم بۆ مناڵەکانی هەم بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم. بۆ بەیانیەکەی یەکەمین ئافرەتێک بوو لە خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە چوو قوڕی پەیا کرد گرتیەوە، ئەم پوشەی کە درابوو لە دەوری ماڵەکەی هەمووی بە قوڕ گرت، واتە دەوری ماڵەکەی بە قوڕ سواغ دا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئەمەت بۆ کرد؟ فەرمووی تا چاوم لە کەس نەبێ و کەس چاوی لێم نەبێ. تەبعەن هەر کەس چاوی لێ نەئەبوو، بەڵام پوشەکان جاروبار لە بەینەکانەوە خۆر ئەهاتە ژوورەوە ئەوانەشی هەمووی گرت، تەرتیبێکی جوانی کرد، تەنها پەنجەرە و دەرگاکانی تیا هێشتەوە. دواتریش خێزانەکانی تری پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چاویان لە ئوم سەلەمە کرد، هەموو ماڵەکانیان بەو شێوازە لێکرد، دواتر وردە وردە خشتیان بڕی، ژوورەکان هەر بوون بە ژووری ڕەسمی و خشتیان بۆ کرا. ئەساسی فیکرەکە لە کێوە؟ لە ئوم سەلەمەوە رضی اللە تعالی عنها دایکی ئیمانداران دەستی پێکرد. ئوم سەلەمە. خاوەنی زمان و بەلاغەتێکی زۆر قەویە لە قەناعەتکردن بە بەرامبەرەکانە. بۆیە زۆر جار شتانێک هەبووە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دوودڵ بۆ تیا یا متردد بۆ ئوم سەلەمە قسەی تیا کردو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕەجاحەتی عەقڵی ئوم سەلەمەی بەلاوە زۆر گرنگ بووە و زۆر ئیستیشارە و مشۆرەتی پێ کردووە، ئافرەتێکی زۆر عاقڵ و تێگەیشتوو بووە و مەکانەتێکی زۆر تایبەتی هەیە لای پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. جارێکیان نەجاشی کۆمەڵێ هەدیەی زۆر ناردی بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم، چەند ئۆقەیەکی گەورە عەتر بوو، عەترەکان میسک بوو، هەموو نارد بۆ پێغەمبەر صلی اللە علیه و وسلم لەگەڵ حولەیەک و عەبایەکی زۆر جوانە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەر یەکێ لە خێزانەکانی یەکێک لەو ئۆقەیە گەورانە میسکی پێدا، هەرچی مابووەوە لەگەڵ حولەکە هەر هەمووی فەرمووی ئەوەشیان بۆ ئوم سەلەمە، هەمووی بدەنە ئوم سەلەمە، چونکە ئوم سەلەمە زۆر حەزی بە عەتر هەبوو. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خصوصیەتی خێزانەکانی هەموو لایەنەکانەوە پاراستووە، هەر یەکەی بە پێی خۆی و بە شێوازی خۆی، دواتر کە عەرزتانەکەم چۆن مامەڵەی لەگەڵا کردوون. ئەفەرمێ هەموو کاتێ، تەبعەن دوای عادەتێکی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دوای هەموو عەسرێک سەردانی هەموو خێزانەکانی کردووە، دوای هەموو عەسرێک سەردانی هەموو خێزانەکانی کردووە، لە ئوم سەلەمەوە دەستی پێکرد لە عائیشە تەواو ئەبوو، هەموو جارێ لە ماڵی ئوم سەلەمەوە دەستی پێکرد، یەکەمین کەس سەردانی ئەوی ئەکرد، مشۆرەت و ڕاگۆڕینەوەیەک یا پێویستیەکی هەبوایە بۆی جێبەجێ ئەکرد. دەوری ئەم ئافرەتە تەبعەن لە غەزوەی وتمان یا لە بەدرا یا لە ئوحدا ئەبو سەلەمە شەهید بوو. ابن ملقن و هەندێکی زۆر پێیان وایە کە لە دوای غەزوەی بەدر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە ساڵی دووی هیجریە خواستویەتی. بە پێی ئەمانە بێ کە لە دووی هیجریە خواستویەتی واتە لە غەزوەکانی ترا لە ئوحدا لە هەموویانا بەشدار بووە. بۆیە دەورێکی زۆر فەعالی هەیە ناوی لە هەموو غەزوەکانا وجودی هەیە. کە ئەوە یەکێکە لە خصوصیەت لە خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ئوم سەلەمە. مەسەلەن لە غەزوەی ئوحدا ئوم سەلەمە دەورێکی زۆر تایبەتی هەیە. و لەگەڵ پێغەمبەرا صلی اللە علیە وسلم دەرەچێ بۆ غەزوەکە کاتێک کە قوڕعە ئەکا سبحان اللە لە غەزوەکانا زۆرەی زۆربەی قوڕعەکان تەبعەن خۆشەویستمان دوو خێزانی لەگەڵ خۆیا بردووە ئیلا یەکێ لە خێزانەکان ئوم سەلەمە دەرچووە یا ئوم سەلەمە و عائیشە یا ئوم سەلەمە و زەینەبە ئوم سەلەمە هەر تیایە لە غەزوەی ئوحدا ئەفەرمێ لە خزمەتی پێغەمبەرا بوو صلی اللە علیه و آله وسلم کە چوونە دەرەوە لە ئەو هاوەڵانەی کە بریندار بوون و گەڕێنرانەوە ناو مەدینە یەکیان بریتی بوو لە شەماس، شەماسی کوڕی عوسمانی مەخزومی، تەبعەن ئەم ئوم سەلەمە لە بەنی مەخزومە، شەماسیش لە بەنی مەخزوم، هەردووکیان لە یەک عەشرەت و لە یەک با بڵێن گەلێکن با بڵێن. شەماس ناوی عوسمانە لە ئەسڵا بەس ئەمەندە جوانە ئەوەندە ئەفەرمێت دەموچاوی جوان بوو لەناو عەرەبا بە شەماس وەکو خۆر لە شەمسەوە هاتووە کەلیمەکە ئاوا ناوبانگی دەرکردووە تەبعەن لە غەزوەی ئوحدا بریندار ئەبێ بریندارێکی زۆر سەخت کە ئەیهێننەوە ناو مەدینە تەبعەن ئەو بریندارانە کە ئەگەڕێنەوە کەسێکیان پێویستە سەرپەرشتیان کا زۆرینەی کات خێزانەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم سەرپەرشتی بریندارەکانیان کردووە. خۆشەویست ئەفەرمێ بیبەنە ماڵی عائیشە با سەرپەرشتی کە، ئوم سەلەمە ئەچێتە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ من لە بەنی مەخزومە لە قەومی خۆمە قەبوڵ ناکەم لە شوێنێکی ترا بێ، بۆیە ئەفەرمێ ابن عمی یدخل علی غیری، ابن عم و کوڕی مامی من ئەبێ بچێتە لای کەسێکی تر، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەمرەکا کە بیگێڕنەوە لای ئوم سەلەمە. شەو و ڕۆژێک ئەمێنێتەوە تەبعەن هیچ قسە ناکا. ئێمە قاعیدەیەکی فیقهیمان هەیە ئەو شەهیدەی کە لە ناو مەیدانی جەنگا شەهید ببێ، ئەو شەهیدە ئیعتیبار ئەکرێ بەوەی کە شەهیدێکی مەعرەکەیە لە ناو مەعرەکە و بە جەنگەکەش تیا چووبێ، چونکە ئەبێ لە ناو شەڕەکە و بە شەڕەکەش، ئیحتیمال لە ناو شەڕەکە بێ بەڵام بە شەڕ تیا نەچێ، خۆی جەڵدەیە لێ بدا بمرێ، ئەوە بە شەهیدی ناو مەعرەکە حیساب ناکرێ، شەهیدی ناو مەعرەکە نە ئەشۆررێ نە نوێژیشی لەسەر ئەکرێ. شەماس حاڵەتێکی تایبەتی هەیە، لە شیعری حەسانی کوڕی ثابت و ئەوانە زۆر واریدە ئەو ناوە، یەکێکە لە شوهەدای ئوحد، ئەفەرمێ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەسفی ئەکا لە غەزوەی ئوحدا ئەفەرمێ شەماس هیچ شتێک نییە بیشوبهێنم بە شەماسەوە ئیلا مار نەبێ ئەڵێ تولە مار چۆن بە سەریعی ئەیبینی لێرە لەوێ لەوێ شەماس ئاوا بوو لەو جەنگە بۆیە ئەفەرمێ ما وجدت لشماس شبها الا الحیە هیچ شتێک نابینمەوە وەکو شەماس ئاوا بێ بیشوبهێنم بە شەماسەوە ئیلا مەگەر مار وەکو ئەو بێ لەم لای پێغەمبەر صلی اللە علیە وسلم لەو لای پێغەمبەر لە پێشەوە لە پشتەوە جیهادێکی زۆر گەورە هەتا ئەو برینداریەی بەسەرا هات ئەفەرمێ هیچ قسەی نەکرد ئەو شەو و ڕۆژە وە هیچیشی نەخوارد وەکو نیوە مردەیەک بوو هێنابوویانەوە. ئەفەرموێ دوای شەو ڕۆژەکە کە ڕۆحی دەرچوو پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەمری فەرموو، فەرمووی نە بیشۆن نە نوێژی لەسەر کەن، بیگێڕنەوە بۆ مەیدانی مەعرەکە لەوێ بینێژن، چونکە ئەو شوهەدایانەی ئوحد لە شوێنی ئوحد لەوێ نێژران. یەکێک لە وەفاکانی ئوم سەلەمە لەگەڵ مردووەکانە وەفایەکی زۆر تایبەتی. تەبعەن ئەمڕۆ هەرچی باسەکەین ڕاستیە لەبەرەوەی مافی زیندووەکان نەدراوە ئینسان ناتوانێت باسی مردووەکانیش بکە مافەکانیان. تەسەور کەن ئوم سەلەمە و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خۆی گەورەترین شاهیدە کە هەر بەین و بەینە ئەچوە سەر شوهەدای ئوحود ئەچوە بەقیع سەردانی مردوەکانی ئەکرد، ئوم سەلەمە هەموو مانگێک یەک ڕۆژی تایبەتی تەرخان کردبوو ئەچوو بۆ لای ئوحود لای کێوی ئوحود لەوێ لەگەڵ شەهیدەکانا لەوێ زیارەتی ئەکرد و دوعای خێری بۆ ئەکردن تا ئێوارە ئەمایەوە. بۆیە ئەفەرموون ئەمە وەفایەکی زۆر گەورەیە یعنی لە زەمەنی پێغەمبەر صلی اللە علیه وسلم دوای زەمەنی پێغەمبەر ئەمە تەرک نەکرد. ئەوە یەکێک بوو لە سیفەتە جوانەکانی ئوم سەلەمە کە وەفایەکی زۆر گەورەی بەرامبەر بە مردووەکان هەیە. لە غەزوەی خەندەقا عەینەن یەکێک لە موشاریک و بەشدارە گەورەکان بریتیە لە ئوم سەلەمە کە قورعە کرا دوو ئافرەت لە ئافرەتەکان ئوم سەلەمە و عائیشە هەردووکیان لە خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم دەرچوون. هەندێک ئەفەرموون لەم غەزوەیە ئەو خێزانانەی کە تەواجودیان هەبووە لەو کاتە، حەفسە و سەودە و ئوم سەلەمە، هەموویان، عائیشە، هەموویان لەوان وجودیان هەبووە، چونکە خەندەق لە نزیکی مەدینە بوو، لەگەڵیا بوون. ئەو حەدیثە یەکێک لە ڕاوییەکان کە ئەیگێڕێتەوە، ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بینیم ئەوەندەی ئیش کردبوو تەپوتۆز گرتبووی، خۆڵ سەر سنگی موبارەکی گرتبوو، دوعای ئەکرد ئەیفەرموو اللهم ان الخیر خیر الآخرە، فاغفر للانصار والمهاجرە، خوایە گیان خێر تەنها خێری ئاخیرەتە لە گوناهی هەموو ئەنساریەکان و موهاجیرەکان ببورە. بۆیە ئەفەرموون ئەوانەی لە غەزوەی خەندەقا بەشداریان کردووە هەر هەموویان خوا لێیان خۆش بووە بە سەبەبی ئەم دوعایەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم. تەبعەن دوعایەکی زۆر گەورەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بۆ ئەنصار و موهاجری ئەکا. لە غەزوەی بەنی المصطلق کاتێک کە قوڕعە کرا ئوم سەلەمە و عائیشە دەرچوون لەو غەزوەیەشا بەشداری کردووە. لە سوڵحی حودەیبیە ئوم سەلەمە مەشهورە کە ابن حەجەر ئەفەرمێ ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە سوڵحی حودەیبیەی کرد هاوەڵان زۆریان پێ ناخۆش بوو هەستیان بە زەلیلی ئەکرد یا رسول الله ئێمە لە هەموو عومرمانە ئەم کافر و بێدینانە هەر عەزیەتیان چۆن ئێستا ئەگەر بێنە پێش چاوی خۆتان ئەم کافر و بێدینانە بە مەیلی خۆیان گاڵتە بە ئومەتی ئیسلامی ئەکەن بە ئەنواع بە کەیفی خۆیان مامەڵە ئەکەن لەگەڵ ئومەتی ئیسلامی مەسەلەی غەزە و ئیسرائیل بە ئاشکرا ئینسان ئێستا ئەیبینێ چاوی ڕۆشنە کافر چۆن مامەڵە لەگەڵ موسڵمانا ئەکا کافر هەتا دەسەڵاتی هەبێ درێخی لە ئەهلی دین ناکا لە عقوبەدانی لە عەزیەتدانی مناڵ و گەورەی پێ یەکە برسی کردنی ماندوو کردنی کوشتنی بریندارکردنی بەلایەوە ئاساییە هیچ عەهد و پەیمانێکیان نیە. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەم سوڵحە سەیرەکەی سوڵحیان لەگەڵا ئەکا هەندێ تەنازولات ئەسحاب لە سوڵحەکە ئەبینن یەکێک لەوانەی کە ئەیبینن ئەگەر موسڵمانە ئیمان بێنێ بێت بێتە ناو مەدینە ئەبێ پێغەمبەر صلی اللە علیە وسلم بیگێڕێت بەڵام ئەگەر یەکێک کافر بوو چۆن ناو ئەوان نابێ بگەڕێت. هەستیان بەزی ئەی یا رسول اللە ئێمە لەسەر حەق نین ئەو هەموو ماندووبوونەمان نەبینیوە ئێستا ئێمە لە هێزان موشریکینی قوڕەیش لاوازن نازانن ئەمە ئەمرێکی ئیلاهی زۆر گەورەیە لە پشتی ئەمەوە فەتحی جیهان ئەکرێ بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە نیەتی عومرە ڕۆشتووە ئەم سوڵحە هاتووەتە پێشەوە لەم سوڵحەیا خۆشەویستمان ئەم تەنازولاتانەی کردووە کە ظاهرا تەنازولاتە بۆ قوڕەیش بەڵام لە پشتەوە نەسرەتی دین و دەعوەیە. ئەسحاب ئەوەندە توڕەن خۆشەویستمان ئەفەرموێ یاڵا ئیتر هینەکانتان لابەن جلەکانتان لابەن و حەلقی سەر کەن و ناچین ئەم عومرەیە ناکەین تەواو ئیحرامەکەتان بشکێنن ساڵێکی تر عومرەکە ئەکەین کاتێکی تر ئەیکەین کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەمەی فەرموو هاوەڵان کەسیان ئەویان نەکرد نەچوون سەریان چاک کەن. ئەفەرموون ئەمە پێچەوانەی ئەمری پێغەمبەر نەبوو صلی اللە علیە وسلم، ئومێدیان ئەکرد خۆشەویست پەشیمان کەنەوە هەرچۆنێ بە شێوازەکان ئەم سوڵحە نەکرێ، چونکە هەزیمەتی موسڵمانانیان تیا ئەبینی، وایان هەست ئەکرد ئیتر ئەمە شکستێکی زۆر گەورەیە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆر عاجز بوو، دڵی زۆر شکا، ئەم ئەمرەی کردووە و هاوەڵان جێبەجێی ناکەن، نزیکەکانی هاوەڵان جێبەجێی ناکەن، هەموویان وەستاون و سەیری پێغەمبەر ئەکەن صلی اللە علیە وسلم. چووە ناو ئەو قوبەیەی کە بۆی دروست کرابوو، ئوم سەلەمەی تیا بوو. چووە ژوورەوە بە ئوم سەلەمەی وت، وتی، ئەوەتا ئەمریان پێ ئەکەم و کەس جێبەجێی ناکا. ئوم سەلەمە فەرمووی، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، ئەمانە وەکوو پەروانە وان بە دەورتە، تۆیان زۆر خۆشەوێ. بڕۆ خۆت سەری خۆت چاک کە، ئیحرامەکەت بشکێنە، خۆیان چاکی ئەکەن. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هاتە دەرەوە. ئەو کەسەی کە بانگ کرد کە حەلاقەتی بۆ ئەکا، وتی وەرە حەلاقەتی سەرم بکە. دەستی پێ کرد، ئیتر سەحابە زانیان تەواو، مادام پێغەمبەر عومرەکەی شکان و ئیحرامەکەی شکان، یەعنی تەواو کۆتایی پێ هات. ئەفەرمێ هەر هەمووی دانیشتن دەستیان کرد بە سەرچاک کردن. ئەفەرمێ هەیان بوو ئەوەندە بە عەزیەتەوە ئەوەی کرد سەری ئەوی تری بریندار ئەکرد، ئەوەندە تووڕە بوون. بەڵام هەر هەموویان تەنفیزی ئەمرەکەی پێغەمبەریان کرد صلی اللە علیه و آله وسلم. بۆیە ابن حجر ئەفەرمێ ئەگەر ئوم سەلەمە هیچ فەزیلەتێکی نەبێت تەنها ئەمە نەبێ کفایەتێتی. ئەفەرمێ ئەمە ئیشارەتە بۆ ڕەجاحەتی عەقڵ و گەورەی عەقڵ و سەوابی ڕەئی ئوم سەلەمە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم گوێڕایەڵی ئەکا لەمە و ئەصحابیش هەموو شوێن ئەو ڕەئیە ئەکەون و ئەبینن کە خۆشەویست صلی اللە علیه وسلم ئاوا ئەکا هەموویان بەدوایە. لە غەزوەی خەیبەر و فەتحی خەیبەرە. ئوم سەلەمە لە ساڵی حەوتی کۆچیا بەشداری کردووە، مشارەکەی کردووە، ئەفەرمێ لەو جەنگە گوێم لێ بوو کاتێک کە مەرحەب هات، تەبعەن مەرحەب یەکێکە لە پاڵەوانەکانی یەهود، مەشهور ئەوهایە بەدەستی ئیمامی عەلی شەهید بووە، ڕەئی تریش هەیە بەدەستی کوژراوە، بە ڕەئی تریش هەیە بەدەستی کەسی تر. ئیمامی عەلی تەبعەن دایکی ئەم مەرحەبە یەکێکە لە کاهینە گەورە یەهودیەکان، هەموو جارێ پێی ئەڵێ کوڕم تۆ لەسەر دەستی کەسێک ئەڕۆی کە ناوی حەیدەڕە. ئیمامی عەلی لەوێ شعرێک ئەخوێنێتەوە انا الذی سمتنی امی حیدرە ئەڵێ کە ئەم کەلیمەیە ئەڵێ مەرحەب ئەزانێ کوشتنی لەسەر دەستی ئەم کەسەیە. بۆیە ئوم سەلەمە واقعەیەکمان بۆ ئەگێڕێتەوە ئەڵێ گوێم لە خرچەی شمشێرەکەی بوو کە کوتای بە دەمیا یای لە دانی دانەکانی شکان. ئەڵێ گوێم لەو حاڵەتە بوو. یەکێک ئەم ڕیوایەتانە کە بۆمان ئەگێڕێتەوە ئوم سەلەمە رضی اللە تعالی عنه هەر لەم غەزوەیە ئوم سینان یەتە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەڵێ یا رسول اللە منیش حەزەکەم وەکو ئافرەتەکانی تر بێم من ئەتوانم ئەگەر هیچم پێ نەکرێ ئەتوانم تەباخەت بکەم چێشت لێ بنێم لە مەیدانی جیهادا و ئەتوانم بریندارەکان چارەسەر کەم. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ دوو ڕەئیت لەبەر دەستە ئەی ئوم سینان. ئەگەر ئەتەوێ بڕۆ هاوەڵی تر زۆرن ئافرەتی تر زۆرن ئیزنم داون لەگەڵ ئەوانە بە ئەگەر ئەشتەوێ لەگەڵ ئێمە بە ئەڵێ یا رسول اللە لەگەڵ تۆیا حەزەکەم بم ئەفەرمێت دەی بڕۆ لەگەڵ ئوم سەلەمە بە بۆیە لە خەیمەکەی ئوم سەلەمە خەریکی معالەجەی خەڵک ئەبێ ئوم سینان ئەوەش هەر لە واقعی خەیبەرە ڕووی داوە باس باسی ئوم سەلەمەی تیایە رضی الله تعالی عنها. تەبعەن ئوم سەلەمە لە فەتحی مەککەیا دەورێکی زۆر بارزی هەیە ئوم سەلەمە یەکە لەو ئافرەتانەی کە لە خزمەت پێغەمبەرا صلی اللە علیه و سلم لە فەتحی مەککە بەشداری ئەکەن. چەند کەسێک هەبوون لە ناو قوڕەیشا زۆر عەزیەتی پێغەمبەریان دابوو صلی اللە علیه و سلم، زۆر زۆر ماندوو بوو خۆشەویست بە دەستیانەوە. یەکێک لەوانە ئەبا سوفیان بوو، ئەبا سوفیانی نەک ئەبو سوفیانی باوکی سەیدنا معاویە نە، ئەبو سوفیانی کوڕی حارثی کوڕی عەبدولموتەلیب، کوڕە مامی پێغەمبەر صلی اللە علیە وسلم. زۆر دژایەتی پێغەمبەری کردبوو صلی اللە علیە وسلم، زۆر قسەی بەرامبەر کردبوو، زۆر عەزیەتی دابوو. لە یەکەمین ڕۆژی بیعثەتەوە ئەو پیاوە دژایەتی پێغەمبەری کردبوو صلی اللە علیە وسلم، ئامۆزای خۆشیەتی. دوو، عەبدوڵڵای کوڕی ئەبی ئومەیە کە ئەکاتە برای هیند، برای ئوم سەلەمە. ئەویش بە عەینەن زۆر عەزیەتی پێغەمبەری دابوو صلی اللە علیە وسلم. لە ڕێیا کە خۆشەویست بەرەو فەتحی مەککە ئەچوو ئەم دوو کەسە هاتن ئیزنیان خواست بۆ ئەوەی موسڵمان بن. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئیزنی نەدا. جاری دووەم ئیزنیان خواست لە شوێنێکی تر ئیزنی نەدا. جاری سێهەم ئیزنیان خواست ئیزنی نەدان. کەس نەیوێرا باسیان کا لای پێغەمبەر صلی اللە علیە وسلم. ئوم سەلەمە چووە خزمەتی فەرمووی یا رسول اللە ئەوەیان کوڕی مامتە ئەوەشیان خەزورتە وهذا صهرک یانی براکەی خۆم خەزورتەکە ئەوەشیان کوڕی مامتەکە. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم فەرمووی لا حاجة لی بهما هیچ پێویستم بەوە نیە با نەیەن دوور کەونەوە لێم. فەرمووی اما ابن عمی کوڕی مامەکەم فهتک عرضی چەندین شعری لەسەر وتوم باسی خێزانەکان و هەرچی شتی منە کردوێتی. وە اما ابن عمتی کوڕی با بڵێن پورەکەشم کە ئەکاتە صهری خۆم وە صهری فهو الذی قال بمکە ما قال ئەزانی چی وت لە مەکە چەند شتی وت ئەو ئایەتە موبارەکانەی کە باسی ئەوە کە لن نؤمن لک حتی تفجر من الارض ینبوعا ئەفەرموون لە حەقی ئەوە هات وتی ئێمە بە هیچ شێوازی ئیمانە پێ نایەنین حەتاوەکو کانیاوێکت نەبێت و باخێکت نەبێت و مائیدە لە ئاسمانەوە نەیەت و مەلائیکە نەیەن پشتگیری کەن ئیمانە پێ نایەنین. وەکو گاڵتەیەک بە پێغەمبەر صلی اللە علیە وسلم خۆشەویست زۆر لێیان توڕە بوو بەڵام ئوم سەلەمە زۆر هەوڵی دا لە ئەخیرا ثم اذن لهما پێغەمبەر صلی اللە علیە وسلم ئیزنی دان و اسلما ئیمانێکی زۆر حەقیقیان هێنا و حسن اسلامهما زۆر چاک ئیمانیان هێنا طبعا ئەو ئەبو سوفیانە کە کوڕە مامی پێغەمبەرە صلی اللە علیه و آله وسلم ئەڵێن لە دەموچاوە زۆر کات خەڵک لێی تێکەچوویان نەزانی پێغەمبەرە صلی اللە علیه وسلم ئەوەندە لەو ئەچوو. ئەڵێن أشبه قومه به هو. لە هەموو قەومەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە زۆر کەسێ لە خۆشەویست چووبێ ئەوە دەموچاو و ڕەنگ و باڵای و هەیئەتی و حەتا ئەڵێن نەبەڕاتی سەوتی لە پێغەمبەر ئەچوو صلی اللە علیه و آله وسلم. ئەفەرمێ لە دوای ئەمە کە ئیمانیان هێنا یەک لەحزە لە خۆشەویست دوور نەکەوتن، ئەیانویست قەرەبووی ئەوە بکەنەوە. دیفاعێکی زۆر گەورە لە پێغەمبەری خوا ئەکەن صلی اللە علیه وسلم، بەتایبەتی لە غەزوەی تائیفە زۆر خزمەتی پێغەمبەر ئەکەن صلی اللە علیه و آله وسلم. لە تائیفە عەینەن ئوم سەلەمە قوڕعەی بۆ دەرئەچێ لەگەڵ زەینەبی کچی جەحشە، هەردووک پێکەوە دوو خێزانی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ دوو قوببەیان بۆ دانابوون، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە بەینی دوو قوببەکان نوێژی ئەکرد، لەو غەزوەیەشا بەشداری کردووە. لە غەزوەی تەبوکا چەندین ڕیوایەت هەیە کە ئوم سەلەمە عەینەن بەشداری کردووە، لە حەجەت الوداعیشا چەندین ڕیوایەت هەیە کە ئوم سەلەمە لە خزمەتی پێغەمبەرا بووە صلی اللە علیه و آله وسلم. لە کاتی نەخۆشی پێغەمبەرا صلی اللە علیه و آله و سلم ئوم سەلەمە وەکو پەروانە لەوێ دەوای ئەهێنا لێرە عیلاجی ئەهێنا محاوەلەی ئەکرد تەرتیبی ئەکرد لەگەڵ دایکمان عائیشە خەریکە بوون بابەتە بەشە طبیەکەی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم لە کاتی سەرەمەرگیا لە دەستی ئوم سەلەمە و عائیشە. حەزیان ئەکرد هەوڵیان ئەدا چ شتێکی پێ خۆشە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوە بکەن، خێزانەکان هەموو حەتا ئەیانزانی خۆشەویست حەزەکا لە ماڵی عائیشە بێ هەر هەموو هاتن، ئوم سەلەمە کۆی کردنەوە وتی با ئیزنی بدەن لە ماڵی عائیشە بێ، هەموویان کۆبوونەوە وتیان یا رسول اللە تۆ لە ماڵی عائیشە بە ئێمە هەموومان خۆمان سەردانت ئەکەین، ڕۆژانە خێزانەکان ئەهاتنە خزمەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم. ئوم سەلەمە ڕیوایەتێک ئەگێڕێتەوە لە مەوتی پێغەمبەر صلی اللە علیە وسلم. ئەفەرمێ کاتێ خۆشەویستی دڵ ڕۆحی دەرچوو ئەڵێ قەناعەتم نەئەکرد بە خۆم ئەفەرمێ گوێم لێ بوو کە ئیمامی عەلی هاواری ئەکرد و پێ سەنای بەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوت ئەڵێ زانیم کە خۆشەویستمان وەفاتی کردووە بەڵام قەناعەتم نەکرد ئەفەرمێ چوومە ژوورەوە دەستم خستە سەر دڵی سەر سنگی وتم بزانم ڕاستە وەفاتی کردووە ئەفەرمێ سەیرم کرد پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەفاتی کردووە ئەڵێ وەڵاهی ئەم دەستەم چەند جومعەیەک فمرت لی جمع آکل واتوضأ وما یذهب ریح المسک من یدی ئەفەرمێ چەند هەفتەیەک لە دوای ئەوە نانم ئەخوارد دەسم ئەشۆری دەستنوێژم ئەگەر خۆم ئەشۆری بۆنی میسک لەو دەسەم نەئەڕۆشت کە دەسم دا وە جەستەی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە دوای وەفاتی ڕۆحمان بە قوربانی بێ. ئوم سەلەمە لە دوای وەفاتی پێغەمبەر صلی اللە علیە وسلم مەیدانێکی سیاسی زۆر گەورەی پڕ کردوێتەوە. یەکێک لەو کەسانەی کە دیراسە کەم کراوە بریتیە لە ئوم سەلەمە. ئوم سەلەمە طبعا لە یەک جەنگ لەو فیتنانەی کە ڕووی داوە بەشداری نەکرد و لە مەدینەی پێغەمبەر صلی اللە علیه وسلم دوور نەکەوتوێتەوە، بەڵام بەردەوام نامەی ناردووە. بە نامەکانی ڕۆڵێکی سیاسی زۆر گەورەی بینیوە. ئەفەرمێ یەکێک لە ڕیسالەکانی کە ناردی بۆ ئیمامی عوثمان ئامۆژگاری کرد کە ئەم فیتنە ڕووی داوە تۆ خەلیفەی موسڵمانی نابێ بەو شێوازە دەست وەستاو بی ئەم فیتنە بکوژێنەرەوە ئەمانە بکوژە. ڕیسالەیەکی بۆ دایکمان عائیشە ناردووە کاتێکەوە ئەوێ بچێت بەرەو بەسڕە بۆ ئەوەی مەسەلەن حقوقی ئیمامی عوثمان وەرگرێتەوە، یەکێک لەوانەی ئامۆژگاری ئەکا بەوەی کە نەڕوا بریتیە لە ئوم سەلەمە، نامەیەکی بۆ ئەنێرێ نەکەی شتی ئاوا بکەی. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەمری پێکردن ئێمە نابێ لە مەدینە دەرچین. لەگەڵ ئیمامی عەلیە، ئیمامی عەلی کاتێک کە ئەیەوێت مەدینە بەجێ بێڵێ بەرەو بەسڕە بڕوا، یەکێک لەو کەسانەی کە ئەچێتە خزمەتی بریتیە لە ئوم سەلەم. کە ئەچێتە خزمەتی و تەڵەبی ئەکات ئەڵێ ئەمەوێ ئێرە بەجێ بێڵم بەرەو بەسڕە بڕۆم لەوێ جەیشەکان کۆ ئەکەمەوە فیکرەکەی خۆی پێ ئەڵێ کە ئەمەوێ ئەم فیتنە هێواش کەمەوە دواتر ئەوانەی کە ئیمامی عوسمانیان شەهید کردوە یەک یەک موحاسەبەیان ئەکەم چونکە ئەوانە بەشێکی زۆرن خەڵکێکی زۆرن ئەفەرمێ سر فی حفظ اللە و کنفه بڕۆ لە حفزی خوا و لە پەنهانی خوایە و لە پارێزراوی خوایە بیت لە شاراوەیی و ستری خوایە بی فواللە انک لعلی الحق وەڵاهی ئەی ئیمامی عەلی ئەزانم کە تۆ لەسەر حەقی والحق معک حەق لەگەڵ تۆیە لولا انی اکرە ان اعصی اللە ورسوله فانه امرنا ان نقر فی بیوتنا فەرمووی وەڵاهی ئەگەر ئەوە نەبوایە کە ئەمری خوا و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نامەوێ بشکێنم کە ئەمری پێکردوین پێغەمبەر صلی اللە علیه وسلم لە ماڵەکانی خۆمان نەیەنە دەرەوە دوای ئەو لسرت معک لەگەڵتا ئەهاتم بۆ بەسڕە و پشتگیریم ئەکردی ولکن واللە لارسلن معک من هو افضل عندی و اعز علی من نفس ابن عمر وەڵاهی ئەوەی کە لەلای من زۆر زۆر عەزیزە و زۆر زۆر فەضلی هەیە گەورەیە لەلام بریتیە لە کوڕەکەم عومەر عومەری کوڕم لەگەڵتا ئەنێرم. بۆیە مشارەکەیەکی سیاسی زۆر قەوی هەیە ئوم سەلەمە ڕەحمەتی خوای لێ بێ. ئەفەرمێ کوڕەکەی خۆی، تەبعەن کوڕەکانی سەلەمە و عومەر، کچەکانیشی زەینەب و زەینەب و دوڕە. ئەم چوار مناڵەی هەیە، دوو کچەکە ڕەبائیبی پێغەمبەرن صلی اللە علیە وسلم، دوو کوڕەکەش دوو قارەمانی زۆر گەورەن، لە زۆرێک لە مەیدان و مەعاریکەکانا ناویان هەیە و لە ئەصحابی پێغەمبەرن صلی اللە علیه و آله وسلم. لە یەکێک لە ڕوایەتەکانا نامەیەکی زۆر توڵ و تەفسیل ئەنوسێ بۆ سەیدنا معاویە، تەڵەبی لێ ئەکا فەزڵی ئیمامی عەلی بۆ ئەنوسێ کە چەند فەزڵە و چەند گەورەیە بۆ ئەوەی بیگێڕێتەوە ئەو کێشە و فیتنانە چارەسەر کە. وە زۆر حەریص بووە لەسەر ئەوەی ئوممەتی ئیسلامی تەفرەقەی تێ نەکا، زۆر هەوڵی داوە. بۆیە ئەفەرمێ کاتێک کە ئیمامی معاویە لە ساڵی جەماعەی ئیماندارانە کە بەیعەتی پێدرا، چەند کەسێک هەبوون حەزیان نەئەکرد بەیعەت بدەن. تەبعەن ساڵی جەماعەی ئیمانداران ساڵێکی زۆر گەورەیە، ئیمامی حەسەن رضی اللە تعالی عنه خەلیفەی موسڵمانانە، هەڵبژێراوە بە خیلافەت، بەڵام پیاوێکی زۆر عاقڵ و دووربین، زۆر گەورە، حەتا ئیمامی عەلی لە یەکێک لە ڕەئیەکانا ئەفەرمێ، ئەفەرمێ فواللە ڕۆڵە بمزانیایە جیهان بەرەو ئەو ئاڕاستە ئەڕوا عالەمی ئیسلامی بە گوێی تۆم ئەکرد هەر دەرنەئەچووم لە مەدینە دائەنیشتم خیلافەتەکەم لەوێ جێبەجێ ئەکرد. تەسەور کە. معاویە رضی اللە تعالی عنه، سەیدنا معاویە، کاتێک کە بەیعەتی بۆ وەرەگیرێ چەند کەسێک لە ناو مەدینە معارزە بن، یەکێک لەوانە جابری کوڕی عەبدوڵڵای ئەنساری، ئەڵێ حەزم نەئەکرد بەیعەت بدەم، بڕیارم دا کە بەیعەت نەدەم، بەڵام ئیستیشارە بە ئوممو سەلەمە کەم. ئەڵێ چوومە لای ئوممو سەلەمە، ئەمزانی ئوممو سەلەمە زۆر دیفاعی لە ئیمامی عەلی کردووە، ئەڵێ چوومە خزمەتی وتم ئەمەوێ بەیعەت نەدەم و پێم ئەوە نییە، فەرمووی، ارا ان تبایع فانی قد امرت ابنی و خنتی عبداللە ابن زمعە ان یبایع، فەرمووی، بڕۆ بەیعەت بدە، من خۆم ئەمرم کردووە بە مناڵەکانی خۆم، بە کوڕەکەی خۆم بە عومەر، وە هەروەها ئەمرم کردووە بە عەبدوڵڵای کوڕی زەمعە کە خێزانی هاوسەری وا بڵێن زەینەبی کچیەتی، زاواکەمە، ئەمرم پێکردوون بەوەی کە بەیعەت بدەن، تۆش بڕۆ بەیعەت بدە. ئەفەرموێ ئەوانیش چوون هەموو بەیعەتیان دا، چونکە حەزی بە دەستەجەمعی موسڵمانان بوو، بۆیە ناویان لێنا عام الجماعە، ئوممەتی ئیسلامی هەموو یەکی گرتەوە، ئیلا هەندێ فیڕقی خەوارج و ئەوان نەبێ، عالەمی ئیسلامی هەر هەمووی پێکەوە یەکی گرتەوە بە پشتی یەک کەسەوە، تا 20 ساڵێک عالەمی ئیسلامی لە دوای عامی جەماعە ئیسراحەتی کرد، جیهان بەرەو تەتەورێکی گەورە چوو، چونکە ئوممەتی ئیسلامی ئەگەر یەک بێ کاری زۆر گەورەیان پێ ئەکرد، نەسرەتی زۆر گەورەیان پێ ئەدرێ. ئەفەرمێ لە حەتا وەکو مەقتەلی حوسەین رضی اللە تعالی عنه ئەم ئەمێنێتم لە مەقتەلی حوسەینە لە ترمیزیە واریدە ئەفەرمێ ڕەزینی کوڕی سەلمە ئەفەرمێ تەمە ساڵی 61 هیجریەکە ئەفەرمێ چوومە لای ئوم سەلەمە ئەڵێ سەیرم کرد دانیشتووە ئەگری گریانێکی زۆر بەکوڵ ئەڵێ وتم بۆچی ئەگری وتی، وەڵاهی پێغەمبەرم صلی اللە علیە و آله وسلم لە خەوا بینی خۆڵ بە سەر سەریەوە بە سەر شانەکانیەوە بوو. وتم، یا رسول اللە، وتم، یا رسول اللە صلی اللە علیە وسلم ئەتبینم بە مەحزونی. فەرمووی، شهدت قتل الحسین آنفا، ئێستا تۆزێ پێش ئێستا قەتلی حوسەینم بینی. ئەفەرمێت لە دوای ئەمە بە چەند ڕۆژێک ئینجا هەواڵ هات کە حوسەین شەهید بوو. ئەفەرمێت پێش شەهید بوونی حوسەین ئوم سەلەمە دانیشتبوو ئەگریا بە خەوەکەی خەوەکەی لەگەڵ پێغەمبەرا صلی اللە علیه و آله وسلم بینینی پێغەمبەر صلی اللە تعالی علیه وسلم. ئێمە دوو لە خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم فەرمایشتیان زۆر زۆر گێڕاوەتەوە، یەکەمین دانیان عەرزم کردن دایکمان عائیشەیە کە 2210 حەدیسی گێڕاوەتەوە. لە دوای دایکمان عائیشە کێ دێ؟ ئوم سەلەمە دێ 378 حەدیثی لە پێغەمبەرەوە صلی اللە علیه و آله وسلم گێڕاوەتەوە. بۆیە دووهەمین کەس لە پلە زانستیەکە ئەگەر بڵێن خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم پلە زانستیەکانیان چۆن تەوزیع کەین، ئەڵێن یەکەمین دانە دایکمان عائیشەیە، دووهەمین دانە کێیە؟ بریتیە لە ئوم سەلەمە. ئوم سەلەمە حەتا لە صراعی بەینی هاوەڵانا زۆر تەداخولی کردو. ئەبو ئەبو هوڕەیرە لەگەڵ ئیبن عەباسا لەسەر مەسەلەی ئەو ئافرەتەی ئەگەر حامیلە بێ مێردەکەی بمرێ چەنێ عیددە ئەکێشێ. ئەبو هوڕەیرە ڕەئی وابوو کە ئەگەر حەملەکەی دانا وەلەو بە لەحزەیەکیش مناڵەکەی دانا ئیتر عیددەی نامێنێ. ئیبن عەباس ئەیفەرموو هەردوو سەیرەکەین کامیان درێژتر بوو ئەوەی بۆ حیسابەکەین ئەگەر حەملەکەی درەنگتر بوو حەملەکە حیسابەکەین ئەگەر نا چوار مانگ و دە ڕۆژەکە درێژتر بوو چوار مانگ و دە ڕۆژەکە حیسابەکەین. ئوم سەلەمە فەرمووی قسەکەی ئەبو هوڕەیرە تەواوە بە وەزعی حەملە با مرد با هاوسەرەکەشی مردبێ بۆیە بڕیارەکەی تەئیدی قسەکەی کێ کرد؟ ئەبو هوڕەیرەی کرد، وە زۆر بابەتی تری عیلمی هەیە کە قسەی تیا کردوە، فەرمایشتی زۆر زۆرە کە لە خزمەت پێغەمبەرا صلی اللە علیه و سلم گێڕاوێتەوە لە ساڵی 758 ئیتر ئاوا پیا بڕۆ تا 64 لە هەموو ساڵێکا ڕیوایەت هاتووە لەسەر ئەوەی لەو ساڵە وەفاتی کردووە. ئەرجەح وەهایە کە لە ساڵی 64 یا لە دوای 61 لە دوای حادیثەی ئیمامی حوسەینەوە کە لە 61 شەهید بووە لەوێ وەفاتی کردبێ و ئەو کەسەی کە نوێژی لەسەر کردووە مەشهور وەهایە کە ئەبو هوڕەیڕە بێ، ئەگەرچی هەندێک پێیان وایە کە سەعیدە بەڵام پێ ئەچێ سەعید پێش ئەو وەفاتی کردبێ، ئیحتیمالە ئەبو هوڕەیڕە رضی اللە تعالی عنه نوێژی لەسەر کردبێ و لە گۆڕستانی بەقیع نێژراوە. ئەمە کە عەرزم کردن شەشەمین خێزانی پێغەمبەرە صلی اللە علیه و آله وسلم کە ئوم سەلەمەیە. وە یەکێکە لە ئال و بەیتی پێغەمبەر صلی اللە علیە وسلم، وە لە یەکەمین دەرسا باسی ڕیوایەتەکانی ئال و بەیت، ئوم سەلەمە کاتێک کە خۆشەویستمان عەباکەی دا بەسەر ئیمامی حەسەن و حوسێن و ئیمامی عەلی و فاتیمە، ئوم سەلەمە فەرمووی ئەی ڕەسوڵ اللە ئەی من لە ئال و بەیتی تۆ نیم؟ فەرمووی ادخلی ادخلی تۆش وەرە ناو عەباکەوە تۆش لە ئال و بەیتی منی. کەوابوو ئال و بەیتی پێغەمبەر صلی اللە علیە وسلم وەکو ڕیوایەتەکەی نیسائی هاتووە، نەسائی هاتووە، ئەفەرمێ، ئەزواج و زەوجاتی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ئال و بەیتی پێغەمبەرن، ئەمەش یەکێکە لە ئال و بەیتی پێغەمبەر صلی اللە تعالی علیه وسلم. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوایە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ببارێنە یاڕەبی خوایە مەحەبەتی ئال و بەیت لە دڵمانا زیاتر کە یاڕەبی خوایە داوات لی ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت سڵاوی دڵی ئێمە و مەجالیسەکانی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیه وسلم یاڕەبی خوایە داوات لی ئەکەین بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت صەڵەواتی ئەم مەجالیسانەی ئێمە و مەحەبەتی ناخی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیه وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا ئیلاهی ئیشتیاقی دڵی ئێمەی پێ بگەیەنە، ئیلاهی داوات لێ ئەکەین ڕضوانی خۆت بەسەر هەموو ئەصحابا ببارێنە، بەسەر ئال و بەیتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ببارێنە، یا ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر هەموو ئەولیا و صالحین و عولەمای ئەم ئوممەتە ببارێنە یا رب العالمین. یا ربی خوایە حقد لە دڵمانا بەرامبەر بە هیچ صەحابەیەک هیچ گەورەیەکی ئەم ئوممەتە دروست مەکە یا رب العالمین. یا ربی خوایە بە ئەهلی سوننە و جەماعە قبوڵمان کە، یا ربی خوایە لە فیتنەکانی ئاخر زەمان بمان پارێزە، دەرووی خێر بەسەر دڵ و دەروونمانا بکەرەوە یا رب العالمین. خوایە گیان تۆ خۆت شاهیدی ئوممەتی ئیسلامی ئەمڕۆ لە زەحمەتێکی زۆر گەوراین، بەخوا پەروەردگارا کەسمان نیە ڕووی تێکەین، هانایەکمان نیە هانای بۆ بەرین، تەنها و تەنها دیوانی تۆمان هەیە کە دەسەکانی تیا بەرز کەینەوە. ئیلاهی تۆ خۆت ئەزانی وا ئەهلی غەزە ئەسوتێنرێن، برسی ئەکرێن، زەحمەت ئەدرێن. ئیلاهی ئیمانداران لە جیهانا یا ئیلاهی تۆ خۆت ئاگات لێیە سجنەکان پڕ کراون، ئەزیەت و عقوبە ئەدرێن. ئیلاهی کافران تەواو شوڵیان لێ هەڵکێشاوە. ئێمەش بێ پشت و پەنا و بێکەسین یا ئیلاهی. پەنامان تەنها تۆی، هانای فەقیری ئەم ئوممەتە بۆ لای تۆ بەرزەکەینەوە، هانای بێکەسی خۆمان بۆ لای تۆ بەرزەکەینەوە، ئەی کەسی بێکەسان هانای ئەهلی غەززە بۆ لای تۆ بەرزەکەینەوە، هانای مناڵی کوژراو و ئافرەتی کوژراو و برسیکردنی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ لای تۆ بەرزەکەینەوە. ئیلاهی تۆ خۆت ئەزانی ئێمە لە ئەمڕۆیا بێدەسەڵات کراوین، ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم شکۆی شکێنراوە. یا ئیلاهی هانامان بۆ لای تۆ هێناوە نەسرەتمان پێ عەتا کە سەرمان خە بەزەیی بەسەرمانا ببارێنە عەدالەتی جیهان بخەرەوە دەستی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئیلاهی ئەگەرچی ئێمە شایەنی ئەوە نەبین یا ئیلاهی کە خزمەتی ئەم دینەی تۆ کەین خۆ تۆ خوایەکی زۆر شایەنی ئێمەی ئیلاهی شایەنمان کە بەهێزمان کە یەکمان خە دروستمان کە بەسەر کافرانا زاڵمان کە عەدالەتی جیهان بگێڕەوە بۆ ئەهلی سوننەت و جەماعەت یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت دەروویەکی خێرمان لێ بکەرەوە یا رب العالمین. خوایە ئەزانین ئێمە ئەم زەحمەتیانەی کە ئەبینین زەحمەتیانێکە بۆ گۆڕانکاری زۆر گەورە خوایە گۆڕانکاری جیهان بەرەو ئاڕاستەی موسوڵمانان بێنە سەرمان خە یا رب العالمین بەهێزمان کە یا اکرم الاکرمین. ئیلاهی تۆ خۆت ئەزانی ڕیشمان سپی کرد و نەسرەتی دینەکەی تۆمان نەدی. هەر بە ئاواتەوە بووین ساتێک لە ساتەکان شەکاوەیی ئاڵای دینەکەی تۆ ببینین. یا ئیلاهی بە هانای ئەم ئوممەتەوە وەرە سەرمان خە یا رب العالمین، لەم دنیایە دەرمان مەکە هەتاوەکو شکۆمەندی دینەکەت ئەبینین یا اکرم الاکرمین، تاوەکو حوکم و عەدالەتی دینەکەت ئەبینین یا رب العالمین. ئیلاهی بەخوا لەسەر سفرەی خۆمان دائەنیشین شەرم ئەکەین، لەناو پێخەفی گەرما ئەخەوین و شەرم ئەکەین. هیچمان لە دەست نایە و هانایەکمان هەیە بۆ لای تۆی بەرزەکەینەوە، خوایە بە هانای ئەم ئوممەتەوە وەرە یا رب العالمین. ئیلاهی لێت ئەپاڕێینەوە، لێت ئەلاڵێینەوە، لە گوناهی ئیمانداران ببوورە. ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەم و ڕەحمەتی خۆت لێمان خۆش بە. گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفوومان کە. گوناهێ نەمان زانی کردمان عەفوومان کە، گوناهێ زانیمان و زیادەڕەویمان لە حزووری تۆی ئەکرد عەفوومان کە. ئیلاهی داوات لێ ئەکەین ئێمە هیچ عیبادەتێکی جوانمان نییە بۆ تۆی بەرز کەینەوە، نازانین بە چیا بنازین، نە تەڕاویحێکی زیندوومان هەیە یا ئیلاهی، نە نوێژێکی فەرزی زیندوومان هەیە، نە ڕۆژوویەکی زیندوومان هەیە. شەرم ئەکەین خۆمان لە تاعەتەکانی خۆمان، شەرم ئەکەین لە دوعاکانی خۆمان، شەرم ئەکەین لە ژیانی خۆمان. پەروەردگارا تەنها شتێک کە هەمان بێ بەرزی کەینەوە بەخوا بە دڵ ئەمانەوێ حوکمی دینەکەی تۆ ببینین بە دڵ خۆشەویستیمان بۆ دینەکەت هەیە بە دڵ خۆشەویستیمان بۆ پێغەمبەر هەیە صلی الله علیه وسلم بە دڵ خوایە خۆشەویستیمان بۆ تۆ هەیە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە خۆشەویستیەکانی دڵمان هانا بۆ لای تۆ بەرزەکەینەوە دوعاکانمان گیراکە تاعەتەکانمان گیراکە قەبوڵمان بدەرێ. ئیلاهی ئەگەرچی ئێمە عەبدێکی نەشیاوی تۆ بووین نەمانتوانی حەقی عیبادەتی تۆ جێبەجێ کەین بەڵام پەروەردگارا تۆ پەروەردگارێکی شیاوی ئێمەی تو گەورەی خۆت تۆ قەبوڵمان کە تۆ لێمان وەرگرە تۆ ڕێکمان کەرەوە تۆ ڕاستمان کەرەوە تۆ لەزەت و چێژ بخەرەوە ناو نوێژەکانمان ناو تاعەتمان ناو عەبدایەتیمان ناو قورئان خوێندنمان ناو دوعاکانمان ناو ذیکر و ئەورادمان ئیلاهی تۆ خۆت دروستمان کە بۆ خۆت یا رب العالمین. کاری دینەکەی خۆتمان پێ بسپێرە گەورەمان کە لەسەر زەویە یا ئیلاهی گەورەمان کە لە ئاخیڕەتە یا ئیلاهی قەبوڵی ئاسمانەکانمان بدەرێ قەبوڵی سەر زەویمان بدەرێ هێزمان پێ عەتاکە تو گەورەی خۆت خوایە زەلیلی ئەم دنیایەمان مەکە زەلیلی سەر جێگەمان مەکە زەلیلی دەسی زاڵمانمان مەکە یا ئیلاهی زەلیلی دەسی نامەردانمان مەکە. ئیلاهی هانامان بۆ لای تۆ هێناوە دەرووی خێرمان لێ بکەرەوە ڕەحمەت بەسەرمانا ببارێنە بەرەکەت بخەرە عومرمانەوە لە فیتنەکانی ئاخیری زەمان بمان پارێزە پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ئەومان گرفتێکی هەیە بۆی چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە ئیلاهی داوات لێ ئەکەین ئەومان کەم ڕزقە یا ئیلاهی ڕزقێکی حەڵاڵی وەهای بدەرێ قەت موحتاجی حەڕام نەبێ یا رب العالمین خوایە ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین یا اکرم الاکرمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی خۆت و بە ڕەحمەتی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە خوایە ئەوانەی کە زیندوون ئەوانەی کە مردوون خوایە لێیان ببورە یا رب العالمین خوایە لە گوناهی برا و خوشەکانمان ببورە لە گوناهی باو و باپیرمان ببورە لە گوناهی خزم و کەس و کارمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە، لە گوناهی مامۆساکانمان ببورە، لە گوناهی قوتابیەکانمان ببورە، یا ئیلاهی بە ڕەحمەتی خۆت و بە بەزەیی خۆت هەر کەس مافێکی بەسەرمانەوەی لە گوناهی ببورە، خوایە غەیبەتی هەر کەسێکمان کردووە لێی خۆشبە، هەر کەس غەیبەتی کردوین لێی خۆشبە، ڕقمان لە هەر موسڵمانێ بووە لێی خۆشبە، هەر موسڵمانێ ڕقی لێمان بووە خوایە لێی خۆشبە. یا ئیلاهی مافی هەر موسڵمانێ بەسەرمانەوەیە لێی خۆشبە مافمان بەسەر هەر موسڵمانێکەوە هەیە یا ئیلاهی لێی خۆشبە یا رب العالمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت لە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە لە مردووەکانمان ببورە بەخوا پەروەردگارا زۆرن ئەو مردووانەی کە بێکەسن هانایان تەنها ئەوەیە موسڵمانێک دوعایان بۆ بکا دە یا ئیلاهی وا ئێمە لێرەوە دوعایان بۆ ئەکەین خوایە لە گوناهی هەموویان ببورە یا رب العالمین لێیان خۆشبە یا اکرم الاکرمین. خوایە ئەم مانگی ڕەمەزانە بکە مانگی لێبوردەیی بۆ ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم، دەروەکانی ئاسمان و کەڕەمی خۆت بەسەرمانا داببارێنە، خوایە ئەهلی خەیر بەرەکەت بەسەرا ببارێنە، تو گەورەی خۆت ئەوانەی بەخشندەیی ئەکەن لەم مانگە، خوایە داوات لێکەین بە کەڕەمی خۆت هەزارقات و ملیۆنەها قاتیان بدەرێ یا رب العالمین، یا ئیلاهی سەر فیترەکانمان لێ قەبوڵ کە، ئیلاهی زەکاتەکانمان لێ قەبوڵ کە. ئیلاهی هاوار بۆ لای تۆ ئەهێنین یا اکرم الاکرمین ڕۆژوەکان مەدەرەوە بەسەرمانا یا رب العالمین مەمانگێڕە لەو عەبدانەی تەنها برسێتیان بۆ ئەمێنێتەوە یا اکرم الاکرمین پەروەردگارا لێمان قەبوڵ کە بۆ خاتری ناوە جوانەکانی خۆت دوعاکانمان وەرگرە ذکر و ئەورادمان قەبوڵ کە تو گەورەی خۆت یا ئیلاهی بمانگێڕە لەو عەبدانەی کە لە بەهەشتا بە خزمەتی ئەم خۆشەویستانە ئەگەن کە باسیان ئەکەین یاڕەبی خوایە بمانگێڕە لەو عەبدانەی کە لە بەهەشتا لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم کۆ ئەبنەوە بە شوێنکەوتەی ئەو قەبوڵ ئەکرێن لەسەر ڕێبازەکەی ئەو ئەژمارەکرێن خوایە لەژێر سێبەری ئاڵای ئەوا حەشرمان کە بە ئوممەتی ئەو قەبوڵمان کە بەر شەفاعەتی ئەو خۆشەویستەمان بخە. ئیلاهی دڵمان ئارام کە، ماڵەکانمان ئارام کە، ژیانمان پڕ کە لە ئارامی، شار و وڵاتمان پڕ کە لە ئارامی، ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم پڕ کە لە ئارامی، خوایە گۆڕەکانمان پڕ کە لە ئارامی. ئیلاهی کاتی زیندووبوونەوە و ساتی زیندووبوونەوەمان پڕ کە لە ئارامی، بە ئارامی حەشرمان کە، توو گەورەی خۆت خوایە لە ژێر ڕەحمەتی خۆتا حەشرمان کە، بە کردەوەی بەدی خۆمان لەگەڵا مەکە یا رب العالمین. یاڕەبی خوایە لێت ئەپاڕێین و لێت ئەلاڵێینەوە ئەم دوعایانەی کە ئەیکەین ئەم ئیماندارانە ئەو دوعایانەی کە ئەیکەن تو گەورەی خۆت هەر هەمووی قبوڵ کە لێمان یا رب العالمین ئەم مانگی ڕەمەزانە بکە مانگی ڕەمەزان و مانگی گیرابوونی دوعاکانمان یا اکرم الاکرمین آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کە یا رب.